لسرتای سالوا زیاتر لە 20 گرێکاری کۆمپانیای خانەخوێ کە کاریان پاکردنەوەی نەخۆشخانی شەهید خالد گەرمیانی لە شارۆچکی کفری موچەکانیان لە 325,000 کەم کراوەتەوە بۆ 225,000. ئەو کرێکارانە کە نیوەیان ئافرەتن داواکارن کێشەی کەمکردنەوەی موچەیان چارە سەر بکرێ. 225 مانگانەکەم بەشی هیچ ناکەم بخوا کرێت چین بەخوا دەستمان نەڕوە فەقیرین بەخوا وڵا حوتمەیە وڵا شەشی کەنیشکە و یەک کوڕم هەیە ئەرێ وڵا ئەرێ وڵا وڵا گەرەکمان یارمەتیەکمان بدەی مەحەشەکەمان نەختێ زیاد بکەیت و چاوتان پێمانەوەی هەشت مناڵمەیە زۆرین بەخوا خێدار هیچ دەستمان ناڕوە و بەخوا هیچ مەعاشێکمانیش نییە بەڵێ هەر ئەیرە نەوێ ئین ئەم سەرش پرا ئیسەر بێتە 225 بەخوا بەشمارانی دەکرێت چیشا بەخوا تەقاوتم بەلاوە دوار هاتم ونا کۆمپانیا پارەکەم بەشم ناکە خۆتە زای دوو مانگ جارێ مایەکمان دەن حکومەت ئەوەڵ خواو دومین کۆمپانیەکە شکەوەم 250-25 ئەم دەن تریشم نیە بەخوا لە خواو هیچ خۆتە زانی مەعاش دوو مانگ جار 480 دەن بەرپرسی تایبەتمەندی کرێکارانی حزبی شیوەی کوردستان لە کۆمیتەی محەلی گەرمیان دەڵێ بە دواداچوومان بۆ کێشەی و کرێکارانە کردووە و هاوکار لەسەر خەتەبین بۆ ئەوەی کێشەی کەمکردنەوەی موچەکانیان چارە سەر بکرێت. بە دواداچوومان کردووە بۆ کێشەکەیان کە کێشەکەیان خۆی بینێتەوە لە سەرەتای ساڵ و تا ئێستا موچەکەیان کەم کراوەتەوە. ئێم من لەگەڵ لیژنەی زمانیش قسەم کرد ئەوی سلێمانی کە ئەڵێ کتابمان کردووە بۆ هین بۆ وەزارەت و تا ئێستا وەڵامەکەی نییە و هەر بەو شێوە موچەیان کەمبووەتەوە بۆ 225,000. ڕێگا هەوڵیدا لێدوان لە سەرپەرشتیاری ئەو کرێکارانە وەربگرێ لە نێوەندی نەخۆشخانەی شەهید خالد گەرمیانی، بەڵام سەرپەرشتیاری کرێکارەکان ئامادە نەبوو لێدوان بدا. بە پێی زانیاریەکانی کەناڵی ڕێگا دەبێت لە ڕۆژانی هەینیشدا نیوەی و کرێکارانە لەکاردا بن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.